ئیلۆن ڕیف ماسک سەرمایەدارێکی ئەمریکی کەنەدیە کە لە 28 حوزەیرانی 1971 لە ئەفریقای باشوور لەدایک بووە بەڕێوەبەری گشتی و تەکنۆلۆژیای تسلا مۆتۆرس سەرۆکی سۆلار سیتی و هاوسەرۆکی ئۆپن ئەی ئایە سپەیس ئێکس زیپ تو پەیپاڵ و تسلا مۆتۆرسی دامەزراندووە و هەروەها بیرۆکەی سیستەمێکی گواستنەوەی خێرایی داناوە کە بە هایپەرلوپ ناسراوە لەگەڵ بیرۆکەیەکی فڕۆکەی کارەبایی کە توانای ئەوەی هەیە بە شێوەیەکی ئەستوونی بنیشێتەوە سەرەتای ژیان و سەردەمی منداڵێتی ماسک لە 28 حوزەیرانی 1971 لە پرۆتۆریا ترانسپاڵ ئەفریقای باشوور لەدایک بووە و دایکی نمایشکار بووە و خەڵکی کەنەدا بووە و باوکیشی ئیلۆن ماسک لە ئەفریقای باشوور لەدایک بووە و ئەندازیاری ئەلیکترۆمیکانیک بووە برایەکی لەخۆی بچووکتری هەیە بە ناوی کیمباڵ لە 1972 لەدایک بووە بە خوشکێکیش بە ناوی تۆستکا 1974 لەدایک بووە دوای ئەوەی 1980 دایک و باوکی لە یەکجا بوونەوە ماسک زۆربەی کار لەگەڵ باوکی دەشیا لە ئەفریقای باشوور لە تەمەنی دە ساڵیدا دەستی بە بەکارهێنانی کۆمپیوتەری جۆری ڤیک بیست کۆمۆدۆر کرد خۆی فێری بەرنامەسازی کۆمپیوتەر کرد و لە 12 ساڵیدا کۆدی یاریەکی ڤیدیۆیی کە بە زمانی بەرنامەسازی بێسکی دروست کردبوو فرۆشتە گۆڤارێکی تەکنۆلۆژی بە نزیکەی 500 دۆلار یاریەکە دانی بلاستەر بوو وەشانێکی وێبی یاریەکە ئێستا بەردەستە ماسک ماوەیەکی کەم پێش 18 ساڵیادی لەدایک بوونی چووە کەنەدا و مافی هاوڵاتی بوونی لە کەنەدا وەرگرت بەهۆی ئەوەی دایکی کەنەدی بوو لە 1995 بەسک و برا بچووکەکەی کیمباڵ زیپ تویان دامەزران کە کۆمپانیایەکی نەرمەکاڵایی وێب بوو بە 28000 دۆلاری ئەمریکی کە لە باوکیان ئیلۆن ماسک بۆیان جێما بوو هەرچەندە ماسک دەیویست ببێتە بەڕێوەبەری گشتی زیپتۆ بەڵام بۆردی بەڕێوەبردن نەیاندەهێشت لە 1999 کۆمپانیای کۆمپاک زیپتۆی بە 307 ملیۆن دۆلاری ئەمریکی بەکاش و 34 ملیۆن دۆلاری پشکەکانی کڕیەوە ماسک لە سایە حەودیان 22 ملیۆن دۆلاری ئەمریکی بەرکەوت لەو مامەڵەیەدا لە ئاداری 1999 ماسک ئێکس.کۆمی دامەزران کە کۆمپانیایەک بوو تایبەت بە خزمەتگوزاری سەرمایەگوزاری سەرهێڵ و پارەدان بەهۆی ئیمەیل ئەویش بە تەرخانکردنی 10 ملیۆن دۆلاری ئەو پارەی لە فرۆشتنی زیپتۆ دەستی کەوت بوو پاش یەک ساڵ کۆمپانیاکە یەخرا لەگەڵ کانفیتی کە خزمەتگوزارێکی نردنی پارەی هەبوو بە ناوی پەیپاڵ دوای یەک خستن کۆمپانیا نوێیەکە زۆر سرنجی خستە سەر پەیپاڵ و لە 2001 ناوی کۆمپانیاکە گۆڕدرا بۆ پەیپاڵ دواتر ماسک لە بەڕێوەبەری گشتی لادرا بەهۆی ناکۆکی دەربارەی داهاتووی پەیپاڵ لە تشرینی یەکەمی 2002 ئیبەی پەیپاڵی کڕیەوە بە 1.5 ملیارد دۆلار لە پشکی کۆمپانیاکە لەو بەڕەش ماسک 165 ملیۆن دۆلاری وەرگرت پێش فرۆشتنی پەیپاڵ ماسک گەورەترین خاوەن پشکی کۆمپانیاکە بوو کە 11.7 لەسەر پشکەکانی پەیپاڵی بەدەست بوو لە 2001 ماسک بیرۆکەی مێرگەی مەریخی بە مەشک داهات کە پرۆژەیەک بوو بۆ دروستکردنی خانوویەکی شوشەی بچووکی تاقیکاری لەسەر مەریخ کە ڕووەکی تێدا بچنرا لە تشرینی یەکەمی 2001 ماسک و جیم کانترۆل ئایجۆڕیسی چوونە مۆسکۆ بۆ کڕینی ڕۆکێتێکی نۆژەنکراوی جۆری دێنپەر وان کە دەیتوانی ئەو پارەی لە خەیاڵی ماسکدا بوو بینێرێتە بۆشایی ئاسمان لە مۆسکۆ لەگەڵ چەند کۆمپانیایە کۆبوونەوە بەڵام بە پێی قسەی جیم کانترۆل ڕووسەکان ماسکیان بە ناشارەزا دەبینی و لەگەڵ بەڕێوەبەری دیزانی کۆمپانیایەک چەند جارێک تووشی ناکۆکی هاتن لەبەر ئەوە گروپەکە گەڕانەوە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بەدەست بەتاڵی لە شوباتی 2002 گروپەکە دووبارە گەڕانەوە رووسیا ئەمجارە کۆسمۆتراست موشەکێکی بە 8 ملیۆن دۆلار بۆ پێشکەش کردن بەڵام ماسک نرخەکەی زۆر پێکران بوو لەبەر ئەوش ماسک لە کۆبوونەوەکە چووە دەرەوە لە ڕێگەی گەڕانەوەیان ماسک بۆی دەرکەوت کە دەتوانێت کۆمپانیایەک دابمەزرێنێت کە بتوانێت ئەو ڕۆکێتانەی کە پێویستێتی بە نرخێکی هەرزان دروست بکات ماسک نرخی مادە خاوەکانی دروستکردنی ڕۆکێتی لێکدایەوە و کردیە لە سایەسی نرخی ڕۆکێت لەو کاتەدا لە حوزەیرانی 2002 بە 100 ملیۆن دۆلاری سامانەکەی ماسک پێیس ئێکسی دامەزراند با 7 ساڵ سپیس ئێکس خێزانی ڕۆکێتەکانی فەڵکۆن و کەشتیەکانی دراگۆنی تەواو کرد لە ئەیلولی 2009 فەڵکۆن یەکی سپیس ئێکس بۆ یەکەم ڕۆکێتی کۆمپانیایەکی کەرتی تایبەت کە مانگی دەستکرد بگوازرێتەوە بۆ خولگەی زەوی و لە 25 گوڵانی 2012 کەشتی ئاسمانی دراگۆن لەگەڵ ISS لەنگەری کرد ئەوەش یەکەم جار بوو کە کەشتیەکی ئاسمانی کۆمپانیایەکی کەرتی تایبەت لەگەڵ ISS دا لەنگەر بگرێت
تسلا موتورز لەلایەن مارتن ئێبرهارد و مارک تارپێنینگ دامەزران مەسک لە شوباتی 2004دا هاتە ناو کۆمپانیاکە و بووە ئەندام لە بۆردی بەڕێوەبەران وەک سەرۆکی کۆمپانیاکە. دوای قەیرانە ئابوورییەکی 2008 مەسک بووە بەڕێوەبەری گشتی و ئەندازیاری لە کۆمپانیاکە. تسلا یەکەم جار ئۆتۆمبیلێکی وەرزشی کارەبایی دروست کرد بە ناوی تسلا رۆدستەر کە نزیکی 2500 دانەی لێ فرۆشت بە 31 وڵاتی جیهان. دواتر لە 22 حوزەیرانی 2019 تسلا دەستی بە گەیاندنی جۆرێکی دیکە کرد بە ناوی مۆدل ئێس. 11 پێشبینی ئیلۆن ماسک دەربارەی داهاتوو تەکنۆلۆژیا بەرەو کام ڕێگا هەنگاو دەنێت. بەدەر لەو کەسایەتیەکە هەیەتی زۆربەی کات چۆپێککەوتنی لەگەڵدا ئەنجام دەدرێت و هەوڵ دەدات گرنگترین پێشبینیەکانی خۆی بۆ داهاتوو بخاتە ڕوو بەمەبەستی هۆشدارکردنەوەی خەڵک دەربارەی ئەو شتانەی کە لە داهاتوودا ئەگەری زۆرە بێنێتی. ژیری دەستکرد و ڕۆبۆرتەکان داهاتووی فڕۆکە کارەباییەکان و بۆشایی ئاسمانیەکەکە لە گرنگترین پێشبینیەکانی ئیلۆن ماسک. یەکەم، هەموو جۆرەکانی گواستنەوە دەبێتە کارەبایی. کۆمپانیای تسلا کە ئێستا لەلایەن ئیلۆنەوە بەڕێوە دەبرێت دەستێکی باڵای هەیە لە بەرهەمهێنانی ئەو ئۆتۆمبیلانەی کە کارەباین. ئەو ئۆتۆمبیلانەی نێو وێنەکەش ئۆتۆمبیلەکە بە ناوی تسلا مۆدیلی 3S لە جۆری کارەباییە. لە ساڵی 2015دا لە چاوپێککەوتنێکدا وتی فڕۆکەکان، کەشتیەکان و هەموو ئەو ئامرازانەی کە بۆ گواستنەوەی مرۆڤەکان ڕۆژانێک سوودیان لێ وەرگیراوە بە تەواوی لە داهاتوودا دەبنا کارەبایی. لە چاوپێککەوتنێکدا لە کۆمەڵەی پارێزگای نیشتیمانی لە مانگی حوتی ساڵی 2007دا هەمان لە دوانی ساڵی 2015 دووپات کردەوە وتی لێرەدا هیچ پرسیارێک نییە لە نێو مێشکمدا و لەو بڕوایەدام لە داهاتوودا هەموو ئامرازەکانی هاتووچۆ بێتگوێ لە موشەکەکان هەموویان ڕوودەکەنە وزە کارەباییەکان وتیشی فڕۆکەکان شەمەندە نەفەرەکان کەشتیەکان ئۆتۆمبیلەکان هەموو ئامرازەکانی هاتووچۆ ڕوودەکەنە وزەی کارەبایی. تەنها پرسیارەکەی لێرەدا ئەوەیە کە ئاخۆ کەی ڕوودەدات. دووەم، تا دە ساڵی تر نیوەی ئۆتۆمبیلە نوێیەکانی ئەمریکا دەبنە کارەبایی. لە چاوپێککەوتنەکەی کۆمەڵکەی پارێزگای نیشتیمانی ئاماژەی بەم خاڵەشداو ڕاگەیاند کە لەو بڕوایەدایە تا دە ساڵی تر ژینگەی ئۆتۆمبیلەکان لە ئەمریکا گۆڕانکاری سەرسوهێنەر بەخۆی ببینێت. نیوە زیاتری ئۆتۆمبیلەکان ببنە کارەبایی لەو وڵاتەدا. سێم، لە 20 ساڵی داهاتوودا توانای خۆ لە خۆر لە نێو ژینگەی ئۆتۆمبیلەکاندا دەکاتە ئاستێکی جیهانی. لە راپۆرتی دەستکەوتەکان بۆ چارەکی سێمی ساڵی 2015دا وتی لە 20 ساڵی داهاتوودا هەبوونی ئۆتۆمبیلە کە خۆ لە خۆر نەبێت زۆر لەوە دەچێت کە خاوەنی ئەسپێک بێت. ئاماژەشی پێدا کە وابیر دەکاتەوە لە داهاتوودا هەموو ئۆتۆمبیلەکان بە تەواوی ببنە خۆ لە خۆر وتیشی وابیر دەکەمەوە لەو کاتەدا بینینی ئۆتۆمبیلەکە خۆ بەڕێوەبەر نەبێت دەبێتە شتێکی نائاسایی. بەردەوامی بەخسەکانیدا وتی هەر ئۆتۆمبیلە کە خاوەنەی خۆ لە خۆر نەبێت دروست بکرێت تووشی کەمبوونەوەی نرخەکەی دەبێت هاوشێوەی هەبوونی ئەسپێک وایە بۆ خاوەنەکەی کە تەنها لەبەر لایەنی سۆزداری کڕی بێتی. چوارەم، ئۆتۆمبیلە خۆ لە خڕۆکان دەبنە بەشێکی ئاسایی دەشبنە هەڕەشە بۆ سەر ملیۆنان کار. یەکبوونەوەی حکوومەتی جیهانی ئەمساڵ لە دوبەی وتی ئۆتۆمبیلە خۆ لە خڕۆکان دەبنە هۆی بڕینی کارەکان لە بازاڕەکانی جیهاندا تەنها کۆمەڵە کاری کەم دەمێنێتەوە کە ڕۆبۆتەکان نەتوانن ئەنجامی بدەن. پێنجەم، بە دەستگابوونی کارکەی دروستکردنی ئۆتۆمبیلەکان بە سوودی کۆمەڵگەیە. ئیلۆن وا پێشبینی دەکات هەرچەندە بەهۆی ئەو ڕۆبۆتانەی کە لە کارگەی ئۆتۆمبیلەکان نەخود کارگەکانی تر کار دەکەن دەبێت هۆی لە دەستدانی ملیۆنان کار، بەڵام سوودی مادی بۆ تاکی کۆمەڵگەکانیش هەیە چونکە داهاتی جیهانی بەشێوەیەکی بەرچاو زیاد دەکات بە تایبەت ئەو وڵاتانەی کە کاری پێدەکەن. ششەم، سەردانی هەساری مەریخ دەکەین لە ساڵی 2025دا. لە سەرەتای مانگی دەی ساڵی 2007دا لە کۆنگرەی جیهانی ئاسمانەوەیانیدا وتی کۆمپانیای سپەیس ئێکس بە نیازە تا ساڵی 2025 مرۆڤەکان بگەینەتە سەر هەساری مەریخ. ئەو دڵنیایە واش پێشبینی دەکات ساڵی 2024دا مرۆڤەکان ڕەوانی ئەو هەسارە سوورە بکرێن. حوتم، ژیری دەستکرد لە چەکی ناوەکی مەترسی دارترە. ئەو تاقیکردنەوانەی کە لە کۆریای باکووردا دەکرێت لەسەر چەکی ناوەکی خەڵکانێکی زۆری نیگەران کردووە، بەڵام ئیلۆن دەڵێت شتێک هەیە چەندین جار لەو چەکە ناوەکیانە مەترسی دارترە. لە مانگی حوتی ئەمساڵدا وتی بە بڕوای من گەورەترین زیان کە ڕووبەڕووی شارستانێتی دەبێتەوە لە داهاتوودا بریتیە لە ژیری دەستکرد. هەشتم، ژیری دەستکرد هۆکارێکە بۆ جەنگی جیهانی سێم. لە مانگی نۆی ساڵی 2007دا لە جریوەیەکی تویتەردا وتی پێشبڕگەی نەتەوەیی بۆ ئەوەی بگەنە ئاستێکی بەرز لە ژیری دەستکرد ڕەنگە ببێتە هۆی سەرهەڵدانی جەنگی جیهانی سێم کە ژیری دەستکرد بەرپرسیارە لێی. وا ئیلۆن ماسک ئەم قسەی دوای ئەو جریوەیەی ڤلادیمیر پوتین کرد کە باسی لەوە دەکرد هەر وڵاتێک ببێتە باشترین وڵات لە ڕووی ژیری دەستکردەوە ئەوە دەتوانێت فەرمانڕەوایی جیهان بکات.
نویم روبوتا بکوشەکانیش ڕەنگە ببنە کێشە لە کۆمەڵگەی پارێزگای نەتەواییدا وتی جۆرە ڕۆبۆرتێک بوونیان هەیە کە دەتوانن لە ماوەی چەند کاتژمێرێکدا فێری ڕۆشتن ببن ئەمەش خێراییەکی زۆر خێراترە لە چاو ڕێگا بایۆلۆجیەکاندا وتیشی ڕۆبۆرتە بکوشەکان دەتوانن بەبێ هۆکار پێویستی بە ڕەزامەندی مرۆڤەکان و بەپێی ئەو بەرنامەدا ڕێژەیەی کە بۆیان کراوە لە کاتی پێویست هێرش بکەنە سەر مرۆڤە دیاریکراوەکان دوور نییە ئەگەر بە هەڵە مرۆڤە بێتاوانەکان بکوشن یان بەویستی خۆیان کەسی بێتاوان بکوشن دەیەم تونەلەکان گەورەترین ڕۆڵیان دەبێت بۆ گواستنەوە لە داهاتوودا بە پڕوای ئیلۆن گواستنەوەکان لە ڕێگەی تۆڕەکان تونێلەکانی ژێرزەویە و لە داهاتوودا دەبێتە باشترین ڕێگا هەروەک چۆن ئێستا کۆمپانیای بۆرینگ سەرقاڵی دروستکردنی تونێلە تا ئۆتۆمبیلی تێدا بگوازرێتەوە بە خێرایی 125 کیلۆمەتر لە کاتژمێرێکدا یاستەیەم بۆ ئەوەی مرۆڤایەتی بتوانێت بشی پێویستە ببێت بە بەشێک لە ڕۆبۆرت لە کۆبوونەوەی حکومەتی جیهانی ئەمساڵ لە دوبەیدا وتی مرۆڤایەتی بۆ ئەوەی ڕزگاری ببێت پێویستە ببێت بە بەشێک لە ڕۆبۆرت دەشڵات ڕۆژێک دێت مێشکی بایۆلۆجی و مێشکی دیجیتاڵی یەکدەگرن بەپێی خێرایی بەندبرینی نێوانیان بە جۆرێک کە بتوانێت جۆرێکی دیجیتاڵی لەوەی خۆت ببینیت هەندێک لە بەندبرینە بەرزەکانی پێکەوەبەستنی هاوشێنێتی نێوان مرۆڤ و مێشکی ئامێرەکا دەبنە هۆی کۆنترۆڵکردنی کێشەکانی مێشکی مرۆڤەکە و بۆ ئەم کێشانە بەسوود دەبێت ڕوونتر وا دەکات مێشک چالاکانەتر کار بکات بە جۆرێک ئەو کێشانەی لە مێشکدا هەیە یان ئەو بەشانەی مێشک کە لە دەستی دەدەیت بتوانن لە ڕێگای مشکی ڕۆبۆرت یان ئامێرەکەوە بە دەستی بهێنیتەوە ئەویش بە هۆی دروستکردنی بەشەکانی مێشکت